ماوەی سێ ڕۆژ بوو بەهۆی دروستبوونی لافاو ڕێگەی گوندی سنکێ لە قەزای شارباژێڕ داخرابوو. دانیشتوانی گوندەکە دەڵێن، بەهۆی گیرانی بۆری پردەکە بە بەرد و دار، ئاو بە بەرزی یەک مەتر بەسەر پردەکەدا دەڕۆیشت و نەیاندەتوانی بپەڕنەوە. ساڵانەش لە کاتی وەرزی باران ئەم گرفتەیان بۆ پێش دێت. ئەم پردە کە ناسراوە بە پردی چەمی سنکێ ساڵانە بەهۆی لافاوە لە زستانان و لە بەهارانە بەهۆی زۆربوونی ئاوەکە بە حوکمی ئەوەی ئەم چەمە لە پشتی پێنجوێنەوە دێتە خوارەوە چەند سەرچاوەیەکی ئاو دێتەوە سەر ئەم چەمە زۆر ئەبێت لە ئێرە و ئەم پردەی ئێمەش نزمە کۆنە قەدیم دروست کراوە زیاد لە 35 چل ساڵە دروست کراوە وەختی خۆی حکوومەتی عێراقی بۆ عسکەری دروستی کردو بۆ ماوەیەکی کاتی هاتوچۆی پیا بکەن نزمی پردەکە و زۆری ئاوەکە ژواکە کە بەسەر یا بڕوایتر کونە پردەکانیش پڕ ئەبێتەوە لە چەولم ساڵانە ئەگە بمانەوێ نەجاتمان بێت یەک سەفەر بێ ئەبێ پردێکی تازە و پردێکی بەرز و مەزبوط دروست کرێ. کاتی وایە ڕێگاکەمان لێ ئەگیرێ جاری وایە هەفتەیەک جاری وایە دوو ڕۆژ بەهۆی لافاوە کونەکان ئەگیرێن. نەخۆشێک شتێکتان هەبێ لە حاڵەت. خوا نەخواستە نەخۆشێک شتێکمان هەبێ کاتە کەوینە خەتەریاتەوە جا ئیتر ئەگەر بۆمان بکرایە مەمنونین و. گوندی سنکێ بە دووری 25 کیلۆمەتر کەوتۆتە باکوور و خۆرهەڵاتی سلێمانییەوە و لە ئێستادا 40 ماڵی تێدا نیشتەجێیە. ساڵانە لە وەرزی باران و لە کاتی دروستبوونی لافاو چەندین گوند لەم سنوورە مەترسییان دەکەوێتە سەر، بەتایبەت ئەگەر نەخۆشێکیان هەبێت هیچ ڕێگایەک بۆ گەیاندنی بە نەخۆشخانەکان نییە. چەند ڕۆژێکە ئێمە ڕێگەمان نییە کە بچینە ئەوبەرەوە هاتوچۆ بکەین، بەڵام ئەوەش هۆکاری پردەکەیە، پردەکە ئەوەیە کە کۆنە و عەسکەرییە، پردەکانیش بڵێن چەولم و ئەمەیەنە بۆ بەردەمی پردەکە ئەگیرێ، هۆکاری سەرەکی ئەوەیە. ئیتر پردەکەش کۆنە نزمە، پردێکی عەسکەرییە و بۆ هاتوچۆ هەر بۆ عەسکەری کراوە، بەڵام ئیتر گۆڕانکارییە وێ ئەگەر ئێستا ئێمەیانەوێ چاک بێ ئەوێ باشتری کەین ناخود گۆڕانکارێکی گەورەی تیا بکەین پردەکەش تەقریبەن بە حکومەت دەکرێ نابێ ئێمە ناکرێ. ئەم پردە و بەشێک لەوانەی دیکەش تەمەنیان زیاتر لە سی ساڵە و لە سەردەمی ڕژێمی پێشووی عێراقەوە دروستکراون. بەهۆی کۆنی و نۆژەن نەکردنەوەشیان بەرگەی لافاو ناگرن، زۆر جاریش بۆ پەڕینەوە لە ئاوی ئەم پردە مەترسی دەکەوێتە سەر ژیانی گوندنشینەکان، داوەش دەکەن حکومەت بۆیان چارەسەر بکات. ڕامیار عوسمان کەناڵی پەیام، گوندی سنکێ، قەزای شارباژێڕ.